کاردانەوەکان دژی یاسای خانەنشینی کەسوکاریان فالکراوان بەردەوامیان هەیە. لەو میانشدا ژمارەیەک لە ڕێکخراوەکانی بواری انفال لە سنووری قەزای چەمچەماڵ لا بەیاننامەیەکیاندا کە ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان و فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمانی کوردستانیان کردووە داواکارن کار بە یاسای ژمارە 41 ساڵی 2019 نەکرێت کە باس لەوە دەکات پاش مردنی کەسی یەکەمی کەسوکاری انفالکراوان وارسەکانی بە خانەنشین ئەژمار بکرێن. ئێمە وەک بەشێک لە ڕێکخراوەکانی تایبەت بەپرسی جینۆساید و ئەنفال و کەسوکاری شەیدان و ئەنفالکراوان داواکاری نەسەرجەم فراکسیۆنە بەڕێزەکانی پەرلەمانی کوردستان سەبارەت بە یاسای چاکسازی ژمارە 41 لە بەرواری 11/12/2019 تایبەت بە منحەی وارسی شەیدان و ئەنفالکراوان داواکارین ئەو پرۆژە یاساییە کە لە کاتی کۆچی دوایی کەسی یەکەمی شەیدان و ئەنفالکراوان بە خانەنشین ئەژمار دەکرێت ئەژمار نەکرێت چونکە تا ئێستا قەرەبووی مادی و مەعنەوی نەکراوینێتەوە و پرۆسەی ئەنفاریش لەسەر ئاسینە و دەوڵەتی بە جینۆساید نەناسراوە. با جۆرەی زانیاریەکانی پەیام بڕیارە ڕۆژی یەکشەممە خوێندنەوەی دووەم بۆ پرۆژە یاساکە بکرێت. لای خۆشیانەوە کەسوکاری ئەنفالکراوان لە سنوورەکەدا هۆشداری دەدەنا سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و دەڵێن گەر بێت و یاساکە تێپەڕێنرێت ئەوا خۆپیشاندانی بەرفراوان ئەنجام دەدەن. ئەگەر بێت و ئەو پرۆژەیە تێبپەڕێنێ ئەگەر یەک کەس خۆپیشاندان نەکا لە کوردستانە بە تاختەنیا منەچم بەردەرگی پەرلەمانی کوردستانە گرم و دڵنیاشتانەکەم ئەگەر بێت و ئەم پرۆژەی یاسایە تێپەڕێ بێ خۆپیشاندانی بکرین بە مێژووی ناڕەزایەکانی کوردستان لە ساڵی 2009 خۆپیشاندان و ناڕەزایە نەکرابی لە وڵاتێ. چاودێریشی سیاسیش باس لەوە دەکات با درێژایی مێژووی دەسەڵاتدارانی هەرێم نەیانتوانیوە چاکسازی ڕیشەی و ڕاستەقینە ئەنجام بدەن. ئاماژە بەوەش دەکات ئەوەی لە ئێستادا باسی لێوە دەکرێت تەنها چاکسازی نییە. لەگەڵەوەیان نیم چاکسازی لەسەر حسابی خەڵکی خوارەوە بکرێت. چاکسازی پێویستی بە بڕیارە، پێویستی بە ئازایەتی، پێویستی بە بوێریە. من بڕواکەم ئەم دەسەڵاتەیە لە پەرلەمانش و لە حکومەتیشا ئەو ئازایەتی بوێریان نیە چاکسازی ڕیشەیی بکەن. چاکسازی ڕیشەیی بەگشت ئیمکانیەتی خۆیانە چنەوە. چاکسازی ڕیشەی دەبێت بەگشت مەعاشی خۆیانە بتنەوە، بەگشت مووتەی خۆیان بتنەوە، بەگشت گەشت مووتەی ئەنفال و شەهید وانەیە. چونکە بەگشتاتوونەوەی مووتەی ئەنفال و شەهید دەستبردنە بۆ بڤەیە کە بەڕاستی کارێکی زۆر ناشرینە و کارێکە لەگەڵ ئەخلاق، لەگەڵ ئاکاری سیاسیە نایەتەوە. لە سایەی هەڵەی حیزبە حوکمڕانەکانی هەرێمی کوردستاندا لە ماوەکانی ڕابردوودا کەسوکاری ئەنفالکراوانیش هاوشێوەی چینەکانی دیکەی کۆمەلگا ژیانێکی سەخت و قەیراناویان بەڕێ کردووە. لە ئێستاشدا حکوومەت بە ناوی پرۆژەی چاکسازیەوە دەیەوێت منحە و قوتی کەسوکاری ئەنفالکراوان کەم بکاتەوە. ئەما لە کاتێکدایە چەندین پرسوبابەتی زەبەلاحن کە حکوومەت دەتوانێت چاکسازی تێدا بکات و بودجەیەکی زۆریش بۆ خەزێنەی دەوڵەت بگەڕێتەوە. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.